بۆ خۆی هەموو شتێک ئەزانێ، بەڵێ عیلمەکەشی فراوانە هەموو شتێ ئەگرێتەوە، بەڵێ هەموو کردارەکانی ئێمەش اللە جل جلالە ئاگاداریەتی. و ئەمە بەڵگەیەوەشە کە غەیب بەس بۆ اللە. قل لا يعلم الغيب إلا الله له غيب السماوات والأرض. غەیب هەمووی هی اللە جل جلاله، هیچ کەسێ نایزانێ. عالم الغيب والشهادة لا يظهر على غيبه أحدا إلا من ارتضى من رسول. ئەو غەیبەی خۆی بۆ هیچ کەسێ دەرناخا مەگەر بۆ یەکێ نەبێ کە پێغەمبەر بێ و خۆی بیەوێ بیزانێ و هەمووشی دەرناخا بۆ ئەو هەندێکی ئەزانێ. سە رسول الله صلی الله علیه وسلم الله جل جلاله هەندێ غەیبی پێوتووە وایە، بەڵام هەموو غەیبی پێوتووە؟ نەخێر. تەنانەت هەندێ ناوی خۆی الله جل جلاله کە غەیبە فێری رسول الله نەکردووە صلی الله علیه وسلم. اللهم إني أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في أحد من كتبك أو علمته أحدا من خلقك دوای أو استأثرت به في العلم الغيب عندك. حتی هەموو سوپاس و ستایشەکانی فێری رسول اللە نەکردوە صلی اللە حەدیثەکەی شەفاعە کە ئەفەرمێ ئە لەویایە ئەکەوم بە سوجدەیا کۆمەڵێک تەحمید و تەهلیلم فێرەکا لەو پێش نەمزانیوە ئەجا سوپاس و ستایشی اللەی پێکەم و ئەنجا وەڵام مەداتەوە. بۆیە کەواتە غەیبی موتڵەق هیچ کەسێ نایزانێ، هەمووی اللە جل جلالە ئەیزانێ. بەڵام غەیبی مقەیەد بە قەیدی ریسالە رسول الله صلی الله علیه و سلم فێری بووە و هەندێک یا تەواوی پێغەمبەران اللە جل جلالە چەنی ویستبێ فێری کردوون. ئەمە دووەم جۆری غەیب. سێیەمیش غەیبی نیسبیە. غەیبی نیسبی ئەوەیە کە بە نیشانەکانی تۆ لە ئینسانێک ئەیدۆزیتەوە. چی بۆ لای دکتۆر ئەڵێ تاتەیە، سەرەیەشێ، کۆکەو هەیە، قوڕگەیەشێ، کەواتە هەڵامەتەوە شروبەکە باشەبی. من بە نیشانەکانی دۆزیەوە. مناڵ لە سکیایە تێچێ بۆ سۆنەر، ئەڵێ کوڕە یا کچە، ئەمە غەیبی نسبیە و بە نیشانەکانی دۆزیەوە. باشە؟ ئەم غەیبە نیسبیانە ئەگونجێتەوە بیزانی. بەڵام هی موتڵەق هیچی ئینسانەکان نایزانێ و غەیبی موقەیەدیش تەقیدە بە پێغەمبەرانە و هەندێکیەتی کە اللە جل جلالە خۆی ویستێتی فێریان کا. بۆیە ئەوەی ئیدعای غەیب بکا چیە؟ تاغوتە، یەکێکە لە جۆرەکانی تاغوت، مدعی الغیب، چونکە ئەو صیفەتە هی اللە جل جلالە داتە پاڵ کێ؟ پاڵ خۆی.